لدوای برنەوەی سکاڵاکەیان لە داگای فیدرالی عێراق مامۆستانی سلێمانی لە شەقامی سالم لە سلێمانی ئاهەنگێکیان گێڕا و نوقڵ و چکلێتیان بەخشیەوە ئەوان دڵخۆشن و دەڵێن توانیان مافی مامۆستایان و فەرمانبەران بگەڕێننەوە و پرسی دواکەوتنی موچە لەسەر دەستی مامۆستایان کۆتایی هات والله ان شاء الله او قشتو تانجام لخوا بزياب سواز بخوا بو هاتونه تي بمناسبه يو قشتو تانجام بو هاتونه تي درواني رنجا كمان بفرون رشتو كب والله كان بيدان شي تانك شي حواله كي بيدان شلون زاين والله الا تلفزيون حواله كمان بيزور راستي بيه بس اغير بن يعني كمان بس يعني لي يبون والله ملي خوشي خوت اندر بريدو اي بسني والله كره والله هذا انا بو هلا فرين هذا هو بفرين لخوشي اول ما بي خوش بو زور ما بي خوش امر ربوري او هاتونه تي سرزاده سرتام سرتام من دست خوشی لە جناب تانەکەم کە ئێوە لە ماوەی ڕابردووە هاوشانی ئێمە بوون ئەمە یەک دووەمیشیان پیرۆزە لە هەموو ئەو خەڵکانەی کە بەڕاستی لەم مەسەلەیە مستەفید دەبێت کە پێم وایە هەموو میلەتەکە مستەفید بێت و لە پاشتریش دڵخۆشی من ئەم کاتەیە بەڕاستی ئەمە دڵخۆشی من نییە ئەمە کۆبوونەوەیە کە ئەگەرنا بۆ کۆڵە یەکتر بینینە کە دەنا دڵخۆشی من ئەو کاتەیە کە ببینم هیچ فەقیرێک لەسەر لەم کوردستانی منە نەما بێ بۆی جەرگم بۆی هەڵمەقرچێت کەس نەبینم بەبێ عیلاج بمرێ کەس نەبینم بەبێ مەئوا لەسەر جادەکان بژی کەس نەبینم کرێ سەحەبخان و ئازاری با کەس نەبینم خەستەخانەکانی کە کراون بە پارە ئازیت ئێمە بە جلوبەرگی کوردیەوە هاتون و دڵخۆشی خۆیان دەردەبڕن ئەوان دەڵێن ئەو دڵخۆشیان بەرهەمی چوارمان خۆپشاندان و مانگرتنیانە کە دواجار بەرهەمی خۆڕاگریان شیرین دەرچوو ئیمڕۆ بۆ ئێمە جەژنە بۆ هەموو موچەخۆرانی کوردستان چونکە ماوەیەکی زۆر ئێمە هاتینە سەر جادە و کەس جوابی نەداینەوە پێویستە حکومەتی فیدرال جوابی داینەوە قەرارەکان جێبەجێکە هەموو ئاوەتەکانی ئێمە هێنێتە دی و ئێمە سوپاسی حکومەتی فیدرال و حکومەتی دادی عێراقەکەین طبعاً ئێمە بەرهەمی ڕەنج و ماندووبوونی ئێمەیە چونکە هیچ حزبێک جوابی ئێمە نەدایەوە کەس پشتگیری نەکردی ئیلا خۆمان دروست کرد و توانیمان زاڵ بین بەسەر وەزعەکەیە و بایکۆت بکەین و حکومەتی فیدرالی مامۆستەکان گەشتنە ئەوێ ناچاریان کرد کە ئەو قەرارانە بدا کە هیوای دڵخۆشکردن و دواڕۆژی دڵخۆشنی ئێمێ الرواتب شهريا في موعدها المحدد ڕۆژی 21 ئەم مانگە دادگای فیدرالی لە بەرژەوەندی موچەخۆرانی هەرێم بڕیارێکی دەرکرد کە هەموو مانگێک بێ دواکەوتن لە کاتی خۆیدا موچەدا بەش بکرێت ئەوەی مامۆستانی دڵخۆش کردووە ئەوەیە توانیان لە کۆتاییدا بگەن بە مافەکانیان و هەنگاوی داهاتوشیان کارکردن لەسەر ئەو سکاڵایی لەسەر پلەبەرزکردنەوە لەسەر حکومەتی هەرێم تۆماریان کردووە ڕامیار عوسمان کەناڵی پێیام سلێمانی